سلاوتان لێ بێ قوتابی یانی خۆشەویست بێ خۆشحاڵم لە ڤیدیۆیەکی تر تۆمارکردنی ڤیدیۆیەکی تر لە بابەتەکانی تایم سیریس پێتان گەیشتمەوە. ڤیدیۆی ئەمڕۆمان ڤیدیۆی ژمارە 7 دەبێت لە ڕیزبەندی ڤیدیۆیەکانی کە تۆمارمان کردووە لەو بابەتە. ئەمڕۆ باسی قانونی یاسایەکی تر دەکەین، یان ڕێگایەکی تر دەکەین لە ڕێگایەکانی دۆزینەوەی سیزناڵەتی کە لە محاضرە ڕابردوو باسی ڕێگای یەکەممان کرد کە سیمپل میتۆد ئەڤەرێج بوو، میتۆد ئۆف سیمپل ئەڤەرێج بە شێوەی بەسیت یاسای سیمپل ئەڤەرێجمان بەکارهێنا، گوتمان ئیحتیمال زیاتر لەسەر معەدەل ئەکات چۆن بتوانین قیمەتەکانی سیزناڵتی بدۆزینەوە. لە قانونی دووەمدا دەکاتە ڕێگای دووەمی چاپتەری سێیەم بۆ دۆزینەوەی سیزناڵەتی، ڕەشیۆ تو مووین ئەڤەرێج باز دەکەین. ڕەشیۆ تو مووین ئەڤەرێج میتۆد ڕێگایەکە ناوەکەی لە خۆیەتی ڕەشیۆ نسبەیە، دێن مەقیاسی مووین ئەڤەرێجەکان دەکەین. ئەو کاتی کە نسبە لەسەر مووین ئەڤەرێجەکان دەدۆزینەوە، دەتوانین بەم ڕێگایە نرخی سیزناڵەتیەکان بزانین. ئەویش هەر کاتێکە باسی نسبەمان کرد بزانین نسبە لە بینی سەفر یەکە یاخود بڵێین لە سەدا سەد دەردەچێت ئەو قیمەتەی کە دەمانەوێت. جێبەجێکردنی قانونەکەی بە تەطبیقکردنی ئەم چوار خاڵە دەبێت. ئەم چوار خاڵمان هەیە بە شێوازێکی نەزاری کە نووسیومانە چۆن دێن ئەم چوار خاڵە جێبەجێ دەکەین لەسەر قانونی ڕەشیۆ تو مووین ئەڤەرێج. ڕێگای یەکەم یاخود بڵێم قانونی یعنی خطوە یەکەم، خطوە یەکەم چییە؟ لێرە دێن دەیتا یەکەمان هەبە هەر شێوازێک دابێتی پێمان ڕێکی دێخین، جا چ بە شێوەی 12 مانگ بێت چ بە شێوەی 4 وەرزی بێت. ئەو داتانی کە هەمان عادەتەن بە شێوەی 12 مانگ کە لە بۆ هەر وەرزێک 4 مانگ لە خۆی دەگرێت ڕێک دێخین لە ناو جەدوەلێکی تایبەتدا. ئەو ڕێگای یەکەم، یعنی داتا یەکەمان بە شێوازێک بێت، جەدوەلەکەمان هەر شێوازێک بمان داتێ بە شێوازێک ڕێکی دێخین کە 12 مانگی بۆ هەر 4 مانگێک بۆ هەر وەرزێک 4 مانگ لە خۆی بگرێت. لە خطوەی دووەم خاڵی دووەم دەی چی دەکەین؟ مووین ئەڤەرێج دەدۆزینەوە بۆ 12 مانگەی هەمانە وەکو شێوازی خطوەکانی پێشتر. مووین ئەڤەرێج چۆن دەدۆزرێتەوە؟ ئەوە لەلاتان یعنی دیارە کە خە پێشتر زۆر باسمان کە دەدۆزینەوە مووین ئەڤەرێج، بەڵام بە شێوەی 4 مانگی، یعنی بۆ هەر 4 دانەیەک بۆی 4 قیمەتی یەکەم کۆ دەکەینەوە دابەش 4 یەکەم، دوای نرخی یەکەم بە جێ دێلین دیسان چوار قیمەتی دووەم هەتا دەبێنە ئاخر نرخ. کە مووین ئەڤەرێجمان دۆزیەوە ئەو زە دەتوانین ئەو ڕەشیۆ ئەو نسبەی کە دەمانەوێت لەسەر مووین ئەڤەرێجەکە بیدۆزینەوە. دۆزینەوەی نسبە لەسەر مووین ئەڤەرێجەکە چۆن دەبێت؟ دێتا ئەسلێکەمان دابەشی سێنتەرت دەکەین کە سێنتەرت لە حاڵتێکدا بەکاردەهاتمان ئەگەر قیمەتەکانی مووین ئەڤەرێج نەکەوتبووە بەرامبەر نرخی تەواو، بنمونە قیمەتی مووین ئەڤەرێجەکان دەدۆزینەوە لە بینی 2-3 یا دەرچوو کە دەڵێن بۆتە 2.5 یان 3.5، لەو وەختەیە ئێمە دەین سێنتەرت ئەدۆزینەوە. سێنتەری چیە؟ دوو دوو لەگەڵ یەکتری کۆی دەکەن و دابەش دوو یەکەن، ئەوە دەبتە سێنتەر لە بۆ دایتایەکەمان. دوای دەی ئەو قیمەتانی کە هەمان بداتە ئەسلیەکەمان دابەشی سێنتەرتەکە دەکەین دەبتە ڕەشیۆ تو مووین ئەڤەرێج، دەبێتە قیمەتی ڕەشیۆ تو مووین ئەڤەرێج. ئەمە بە شێوازێکی نەزەریان بە قسە کە باسی دەکەین، ئێستا دەچینە سەر نمونەیەکی پراکتیکی بۆ ئەو خطواتانە لەلاتان ئاسان دەبێت کە مەبەستمان چیە لە خطوەی دووەم چۆن قیمەتی ڕەشیۆ مووین ئەڤەرێج دەدۆزینەوە. لە خاڵی سێیەم ئەو نرخانەی دۆزیمانەوە دێن دەیگەڕێنینەوە بۆ ئەسلیەکەی خۆی، وەک بڵێ هەر ساڵێک قیمەتی سیزناڵەتیەکانی بە شێوەی 4 وەرز چەندە. کاتێ لە خاڵی سێیەم ئەو داتایەمان شی کردۆتەوە، دا دەگەڕێنینەوە بۆ ئەسلیەکەی خۆی. لە خاڵی چوارەم لە حاڵتێکدا ئەگەر دەیتایەکەمان کۆ کردەوە، نسبەکانمان ئەڵێن سیزناڵتیەکانمان دۆزیوەتەوە کۆمان کردەوە، تەمشا دەکەین نسبەکەی کۆ کراوەکەی لە 400 یان لە 1200 کەمتر یا زیاتر دەردەچێت. لە حاڵتێک ئەمە دەمانەوێت دەبێ نسبەی ئەو 4 وەرزە یان کۆی ئەو 4 وەرزە کۆی ئەو 12 مانگە 1200 دەربچێت، کۆی ئەو 4 وەرزە 400 دەربچێت. ئەگەر کەمتر بوو دێن ئێمە بە شێوازێک قانونەکەی جێبەجێ دەکەین، یان نسبەیەکی لەسەر بەکاردێنی نسبە و تەناسوبێک
وای لبکن که 400 رایگ در بسید یعنی 1200 رایگ در بسید تطبیق کردنی ام 4 خالا بو دوزینوی رشیو تو موفین افریج میتو دا که یکی که لقانونکانی سیزنالتی قانونکانی سیزنالتی چون قیمتی سیزنالتی دو دوزینو اگزامپل اک مانه لبرای ملی سابتری سی مین دیره اگزامپلی دوام ورده گرین دوام قانون جه بزید اکن لسابتری سیم Calculate the seasonal index by the ratio to moving average method from the following data. لو دیتا ایک که همانا دیتا ایک مانه بود سوار سال کو کراو تو سالی 1996 96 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
و بو ساڵەکانی تر بەم شێوەیە دێنم ئەم دەیتایە بە شێوەی چوار وەرز و چوار ساڵە ڕێک دێخین دەکەینە دوازدە بابلین مانگی بۆ هەر چوار ساڵەکە ڕێکی دێخین بەو شێوازە بەم شێوازە ڕێکی دێخین واتە دەتاکە شی دەکەن یان بڵێ دەکەینەوە ئیستا لە ساڵی 96 لە وەرزی یەکەم ساڵی 96 لە وەرزی یەکەم قیمەتی وای چەند بووە 75 بووە لە ساڵی 96 لە وەرزی دووەم چەند بووە 6 سێم 54 چوارەم 59 ساڵی 97 بە هەمان شێوە وەرزی یەکەم دووەم سێم چوارەم ساڵی 98 هەر چوار وەرزەکەی بە ساڵی 99 هەر چوار وەرزەکەی ئەمە دەیتایەکەمانە کوارتایەکان ئەوەش دەیتایەکەمان وای ئایەکە ئەتوو بەس ئەم دوانەت یەکەم جار جاری ئەوانەی دیدی چ نەدۆزیەوە نازانی ئەو نرخانەی تر چەندە تومان لەبەرەوەی کوارتایە لە چوار چوار دەڕوات لێرە مووین ئەڤەرێجی چوار مانگی یان چواری بەکاردێنین مووین ئەڤەرێجی چواری بەکاردێنین لەو حاڵەتەیە دێن هەر نرخێک لەم نرخانە کە هەمانە چوار یەکەم چواری یەکەم کۆ دەکەینەوە دابەش چواری دەکەین 75 کۆ 6 کۆ 54 کۆ 59 دەکاتە چەند مەجموعی هەر چواری 248 248 دابەش چوار دەکا 62 ئەوە یەکەم کارتایانە 75 ەکە بە جێ دێلی قیمەتی یەکەم بە جێ دێلی دێنە نرخی دووەم سێم چوارەم پێنجەم جارە کۆ دەکەینەوە دابش چوارەکەین دووەم سێم چوارەم پێنجەم ئەوە فێرتان کردووە کە چۆن دەتوانین دەبێنی دوو سێ چوار پێنج مووین لەڤەرێجەکەمان لە چۆ دەردەچێت لە بینی سێ چوارە کاتە قیمەتی 64.75 لە چیەوە هاتووە 6 کۆ 54 کۆ 59 کۆ 86 کراوە دابش چوار ئەوە مووین ئەڤەرێجی چواریە کە چوار مانگیە یان بڵێ مووین ئەڤەرێج 4 بۆ هەر چوار مانگ جارێکیان بۆ وەرز وەرز ئەگە بیدۆزینەوە بەم شێوازە دەبێتە تا ئاخری ژمارە ئەو جارە یەکەم دووەم بەجێ بێلێ سێم چوارەم پێنجەم شەشەم کۆ دەکەیتەوە دابش چوارەکەی قیمەتەکەی چەند دەردەچێت باڵێ 54 59 86 65 لەو بەینە دەردەچێت لە بینی 54 86 و ئیلا ئاخری هەتا ئاخر قیمەت ئەوە دۆزینەوەی مووین ئەڤەرێجەکان قیمەتی مووین ئەڤەرێج دین بۆ ئەوەی ئەم مووین ئەڤەرێجانە بکەیتە بەرامبەر ڕەقەمی تەواو وتمان لەو حاڵەتەدا سێنتەریت بەکاردێنی سێنتەریت چیە دوو دوو لەگەڵ لێوانە لەگەڵ یەکتری کۆی دەکەیتەوە دابەش دووەکەی 62 کۆ 64 دابەش دوو 64 کۆ 66 دابەش دوو 66 کۆ 68 دابەش دوو و ئیلا ئاخری ئەو لەبەری دووبارەیە ڕێک بەسەریعی لەسەری دەڕۆین دوای ئەوەی قیمەتی سێنتەریت مان دۆزیەوە تەمشا دەکەن هەر سێنتەرێک لەوانە بەرامبەر ڕەقەمێکی تەواو ینی بەسێت بڵێن لە وەرزی لە ساڵی یەکەم کە 96 لە وەرزی سێیەم قیمەتی سێنتەرتەکە دەرچوو لە وەرزی چوارەمیش دەرچوو لە ساڵی 97 با بڵێن لە یەکەم بەرامبەر یەکەم بەرامبەر دووەم بەرامبەر سێیەم و بەرامبەر چوارەم هەتا ئاخری کاتە لە ساڵی یەکەم وەرزی یەکەم و دووەم یان بڵێ ڕەقەمی یەکەم و دووەم بەجێ دێلی لە ساڵی ئاخیریش کە 99 سێم و چوارەم بەجێ دەمێنێت ڕەقەم لەوێ کۆتایی پێدێ
ده قيمتي السنتري دي دوزيو بو رشيو تو موفين افريج دوزدو عمودي اخير كا قلنا وكيلي رناي بني دكات رشيو تو موفين افريج ميثود اوش سون دي دوزينو قيمتي واي هاد بقانونة كبسان واي دا بشي تي تي ليرما بس ما السنتري دكا يا قيمتي السنتري دكا كت سون دوزراتو واي دا تا اصلي كمانا كاتا بنزاو تسوار دا بشي 63.375 كين فمزاد سؤال ده بس شو سؤال ده هشتاو بنس يعني لسطة هشتاو بنس بوينت بستيق خد كات أو بوينت هشتاو بنس أجا دربن لبرة نسبة رجس صدية بوي دلين هشتاو بنس بوينت بستيق فمزاد سؤال ده بس شيء شو سؤال بوينت هفتاو بنس أو رقم يكم رقم يديهم فمزاد نو ده بس شيء شو بنس كات سطة زاران سطة كات سطة نوات بوينت بست بنس سيف جمارة هشتا و شش دابشي شيستو حفت بوينت ساتو بيستو بنت تاكا ساتو بيستو هشت بوينت دو عزده لصدا نزبكي زيادتي لشه لصد كاته لير سيزنال تيكي برزا واني كالا خوار ساتوان برو خوارو دي قيمتي سيزنال تيكي كبرزو نزمي داكات شيستو بنت دابشي حفتا وطمان واي آيكا قيمتي واي آيكا دابشي تيكا داكين كسينتر دا او رقمانه ما بود درد سيت دانه دانه حتى دقي تا اخر بن من اس او نوت 2.75 ل سي او هاتو 72 دا بشي 71.625 كرا دا كار نوت 2.75 حتى اخر رقم ام زائد دين سي اخي خطوي دواي او بلي خالي سيم زيت زيت اخن ايش بتسكرنو ام زيد ولي يعني بو هر سالك سبن من السالي نوت 6 لورزي سيم وتصار مع قيمة الرشيو ما بدر صار الرشيو تو موفين افريج كاتا لسالي نوت شج برامبر سيم وتصار رقم كان بكار ديني اقل ليرا امر خان جون ديارنا بيت ليرا جون تر ديارا لا بي دي اف اكا دلاتان هيو بي دي اف اكزامبل دي سابتري سيم بوشي وازا قيمة كان الرشيو تو موفين افريج تربسيت دينا اوي كانت جدول كوت مان بتسوق ده كانوا جاري كتير مان لصالي هزار ونصوت ونوتشش قيمتي بقرينو باور بوينت اكا لصالي هزار ونصوت ونوتشش نرخي يكا مدوى مان نيا لبالو لورزي سيام وتسوارا مان دابيت هشتاو بينس بوين بستيو لصدا او رشيو يكانا قيمتي رشيو تو موفين افريج قيمتي دوای او نوت پوینت بیست پنج ل نوت حاد کسالی نوت حاد ل بو هر چوار ورز کا بو ورز یکم صد و بیست و هشت بوا ورز دوم نوت یک هشت و پنج صد و شش اور قمانه ل جدول گورکی پیش خوی دینی او صد و بیست و هشت نوت یک هشت و پنج صد و شش ل بو نوت و هشت صد و هفده نوت دو هشت و سه صد و چوار اوانه دبینه او جدولی دوای خوی بو شوازه رچی دیخی لابو صالي نوتو نوش با همان شو دو دانه ما دبي دو او دين سي اخين معدل دو زينو دو زينو معدل كا سيزنال افريجا اتا او بتاين قيمتي سيزنال تي حساب بكين بتواوي يعني بو هرتو عال ورزاكا اما دو او رشيو تو موفين افريج ما دو زيو او سي لبابلين صالي ورزي اكم بو ورزي اكم بو هرتو عال صالكا قيمتي سيزنال تي دكاتسان 128 بوينت دوانزا كو 107 بوينت سلو بنت كو 120 بوينت سلو هش تاكا 366 بوينت صفر بنت دا بشي سيكا او رقما 366 بوينت صفر بنت دا بشي سي تاكا 122 بوينت صفر يك و سيزنال افريج لبور زي يكم لبور زي دوم بهمان شو او تسوار رقما كو كو او سيار رقم عفوا كو كو دا بشي سيكا 217 سان رقم معناها بو اون دكو دكينو دا بشي عدد كاين دكين دكاين نوتو دو بوينت شازدا لبورزي سيم بهمان شو لبورزي تسوارمش بهمان شو دو زينوي سيزنال افريج اسانا دو زينوي معدلة معدلة هالورزي بزيا كتم شادكين اگر بيتو يستللاي خوشبان بحاسي بليكي دنو ساتو بيستو دو بوينت صفر يك كو نوتو دو پوینت شازده کو هشتاو چوار پوینت سلو پینت کو ست پوینت بیستو سی تمشا دکین
398.85 دەرچوو. ئەگەر مەجموعی ئەو چوار وەرزە کۆکەینەوە 400 دەرناچێت. کەواتە لێرە کێشەیەکمان هەیە. ئەویش چییە؟ ئێمە دەمان دەڵێن هەر وەرزێک بە نسبە دۆزراوەتەوە. قانونەکەمان خۆی نەیە ڕەشێوێ نسبەی. کەواتە دەبێ نسبانە مەجموعی هەر چواری وەربگرین چەند دەربچێت لە بەرەو چوار وەرزمان هەیە. هەر وەرزێک جارانی 100 کراوە دەبێت 400 دەربچێت لە مەجموعە. لە مەجموعە دەبێت 400 دەربچێت. لێرە تەماشا دەکەین 400 دەرنەچوو. بۆی ئەو کێشەیە چارەسەر بکەین. ئەجەست سیزنال ئەڤەرێژە دۆزینەوە. ئەجەست سیزنال ئەڤەرێژ چییە؟ هەر قیمەتێک لەم قیمەتانە، هەر نرخێک لەم نرخانە جارانی 400 لەسەر 398.85 دەکەین. یعنی قیمەتەکەی خۆمان چەند دەرچووە بە نمونە ئەو لێرەکە هەمانە 398.85. مەجموعەکە یا خۆمان ئەوەی کە دەمانەوێت چەندە؟ 400ە. دەبێت 400 دەربچێت. کەواتە 400 دا بەشی 398.85 یەکسانە بە کە ئەوەندە دەرچوو ئەو نرخەمان. دێن چی دەکەین؟ هەر ئەم قیمەتەی کە دەرچووە 1.002 جارانی 122.01 یەکەکەین. دەکات 122.36. پۆینتەکانی بەرز دەکات. یعنی نرخەکانی بڕێک پۆینتەکان زیاد دەکات هەتا لە مەجموعە 400 دەربچێتەوە. ڕەقەمی دووەم بە هەمان شێوە 92.16. 92.16 جارانی 1.002 88 دەکات 92.43 و 84ەکە و 100.23ەکەش بە هەمان شێوە. دوایەوە ئەو چوارە هەر چواری کۆ دەکەین و تەماشا دەکەین دەکات نرخەکەی لە 400 دەردەچێ. ئەمە ڕێگەی دووەم بوو کە ئەو چوار نرخەی دۆزیمانەوە لە ئاخیرە چی بوو؟ قیمەتی سیزنالتی بوو. ئاخر نرخکە ئیشمان بۆیە ئمە ئەجەست سیزنال ئەڤەرێژەکەی ئەوە دوای ڕێخستنی قیمەتی سیزنالتەکە. ئەمە ڕێگایە بوو، شێوازێک بوو بۆی بتوانی قیمەتی سیزنالتی پێ بدۆزینەوە بە شێوەی وەرز وەرز، هەر وەرزێک کە هەمانە بۆ چەند ساڵ؟ بۆ 4 ساڵ ئەمانە، لەوانەیە ساڵەکان زیاترش بێت بە بڵێن 4 وەرزمانە لە بۆ 3 ساڵ، 4 وەرزمانە بێ لە بۆ 10 ساڵ، حەسەب ئەو دەیتایی کە هەمانە گۆڕانکاری بەسەر ساڵەکان دادە. بەڵام وەرزەکان ئەو سابتە ناگۆڕێ هەر 4 وەرزە. بە هیوای سوود بینین لێی و